دەرچی سنگ بریتیە لە بۆشایی نێوان ئێسکی چەڵەمە ئێسکی پێگەیینی کۆڵەکە و دەفەی شار و یەکەم پەراسوو کۆنیشانەی دەرچەی سنگ بریتیە لە پاڵە پەستۆکردنی ئێسکی چەڵەمە یاخود پەراسوو یاخود ماسلکەکانی مل لەسەر خوێنبەرەکان یان خوێنهێنەرەکان یان دەمارەکان کە دەکەونە نێوان ئێسکی چەڵەمە و پەراسووی یەکەمی سنگەوە هۆکارەباوەکانی سەرهەڵدانی کۆنیشانەی دەرچەی سنگ بریتین لە زەبری جەستەیی بەهۆی ڕووداوی ئۆتۆمبیل برینداربوونی دووبارە بەهۆی چالاکی پەیوەستبەکار یان وەرزش هەندێک کەموکوڕی و زگماکی و دووگیانی هەندێک جار پزیشکەکان هۆکاری سەرهەڵدانی حاڵەتەکە نازانن چارەسەر لە زۆربەی حاڵەتەکاندا چارەسەرەکان لەوانەیە بریتی بن لە چارەسەری سروشتی چارەسەری دەرمانی نەشتەرگەری سێ جۆری گشتی نەخۆشی دەرچەی سنگ هەیە کۆنیشانەی دەرچەی سنگی دەماری ئەم جۆرە باوترین جۆرە کە پەستان دەچێتە سەر ئەو تۆڕە دەمارەی کە لە بڕبڕەی پشتەوە دەردەچن ئەم تۆڕە دەمارە بەرپرسن لە گواستنەوەی جووڵە و هەستە دەمارە ڕاگەیاندنەکان بۆ ماسورکەکانی شان و قۆڵ و دەست نیشانەکانی بریتین لە سربون یان مێرولەکردنی قۆڵ یان پەنجەکانت ئازاری مل شان قۆڵ یان دەست لاوازبوونی گرتنی شتەکان کۆنیشانەی دەرچەی سنگی خوێنهێنەر لەم جۆرەدا پەستان دەچێتە سەر یەکێک یان زیاتر لە خوێنهێنەرەکانی ژێر ئێسکی چەڵەمە نیشانەکانی کۆنیشانەی دەرچەی سنگی خوێنهێنەر بریتین لە گۆڕانی ڕەنگی دەست شینبوونەوەی دەست ئازار و ئاوسانی قۆڵ خوێنمەین لە خوێنبەرەکانی بەشی سەرەوەی جەستە ماندووبوونی قۆڵ لە کاتی چالاکیدا بێڕەنگبوون یاخود گۆڕانی نائاسایی ڕەنگی پەنجەکان یاخود دەست هەبوونی ترپەی واتە لێدانی گرێیەک لە نزیک ئێسکی چەڵەمەوە کۆنیشانەی دەرچەی سنگی خوێنبەر کاتێک ڕوودەدات کە یەکێک لە خوێنبەرەکانی ژێر ئێسکی چەڵەمە پاڵەپەستۆیی دەچێتە سەر و لە ئەنجامدا دەبێتە هۆی هەڵئاوسانی خوێنبەرەکە نیشانەکانی کۆنیشانەی دەرچەی سنگی خوێنبەرەکان بریتین لە ساردی واتە تەزینی پەنجە دەست یاخود قۆڵ ئازاری دەست و قۆڵ بێڕەنگبوون یان شین هەڵگەڕانی پەنجەکان یان تەواوی دەست کزی یاخود نەچوونی خوێن بۆ قۆڵە زیان لێکەوتووەکە ئەگەر کۆنیشانەی دەرچەی سنگت هەیە چارەسەری فیزیایی یەکەم هێڵی چارەسەرکردنە کۆمەڵێک ڕاهێنان و جووڵەی دیاریکراو هەیە کە ماسولکەکانی شانت بەهێز دەکەن و دەیکشێنن بۆ کردنەوەی دەرچەی سنگ و باشترکردنی مەودای جووڵە و باشترکردنی دۆخی جەستەت و فشار لەسەر خوێنبەرەکانت و دەمارەکانی ناو دەرچەی سنگت لاببن ئەو جوڵانەی کە ئێمە وەک تاوەری تەندروستی سمارت پێشنیاری دەکەین بۆ ئەو نەخۆشانەی کە بەدەست کۆنیشانەی دەرچەی سنگەوە دەناڵێنن بریتیندا سمارت ورچرخانه